بداخوا شورشی گلانی ایران زور زو للاین تاقم یک آخونده و بلا رده برا و لدوخوازکانی خلق و لأهدافی شورشو هستان و راپارینه که دور کوتوا بویا اوانی تازه بده صلات گیشتون او آخوندانه لأساس دا شیو حکومتی چی که اوان دانیویز بنیادی بنیانو بنیادیان ناو برو قایم کردن و ججیر بونیان دویست ببن ندەگەڵ دموکراسی کە ویست و داوخوازی خەڵکی ئێران بوو یەکی دەگرتەوە و یەکێک لە دروشمە ئاساسیەکانی حزبی ئێمەش بوو یەکی دەگرتەوە و نە بڕوایان بە مافی نەتەوایەتی گەلانی ئێران و یەکلەوان گەلی کورد هەبوو. بۆیە هەر لە ئەساسدا دژایەتی و دوژمنایەتی ئاخوندەکان لەگەڵ ئازادی و لەگەڵ مافی نەتەوایەتی لە ئێراندا ئاشکرا بوو و حزبی ئێمەش هەر بۆیە چونکە پێی وابوو کە لە رژیمێکدا کە ئاخوندەکان بنیادی بنێن و ئیدئۆلۆژیەکی تایبەتی حکوومەت بکە ناتوانێت نە دیموکراسی دەستە بەر بکا و نە مافی نەتەوایەتی لە ڕێفراندۆم و ڕێئیدان بە جەمهوری ئیسلامیدا حزبی ئێمە بەشداری نەکرد و خۆی بوارد. ئاخوندەکان کە دەیانزانی حزبی دموکراتی کوردستانی ئێران زۆر پێداگر و سوورە لەسەر تحققی دموکراسی لە ئێراندا و زۆر پێداگرە لەسەر مافی نەتەوایەتی گەلی کورد هەر لە زۆر ڕقێکی تایبەتیان لێ هەڵگرت و بە شێوەی جۆراجۆر لە بیانوو بوون بۆ ئەوەی کە هێرش بکرێتە سەر کوردستان و شۆڕشی گەلی کورد و خەباتی گەلی کورد لەگەڵ نائومێدی و لەگەڵ شکان بەڕەوڕوو بکەن.